سەردانی ماڵپەڕ یانی بکەن و ڕۆژانە بینەری نوێترین بابەتەکان بن. لایکی پێیجی ماڵپەڕ یانی بکەن تا لە ڕێی پێیجەکەمانەوە نوێترین بابەتەکان ببینن. فۆلۆم بکەن لە فەیسبووک. سڵاو خۆشویستان. لەوانەیە ئەم جارەماندا باس لە دانانی دوگمەی سەبسکرایب یاخود لۆگۆکەین لەسەر ڤیدۆکانی یوتیوبمانواتە کاتێک ئێمە ڤیدۆ ئەپلۆد دەکەین لە یوتیوب چۆن بتوانین لۆگۆی لەسەر دابنێن یاخود دوگمەی سەبسکرایب لەسەر ڤیدۆکانمان دابنێن. کاتێک کە کلیکمان لێکرد کەناڵەکەمان بۆ بکرێتەوە سەرتاش لەسەر سێتینگی یوتیوب لێرەیان بەشاکەینەوە. پاشان ئەچینە سەر براندینگ. ئەدت ئەوارد دەرمارک ئەکەین و لە چوسفایی لە دوگمەی سەبسکرایبەکەمان یاخود هەر وێنە و لۆگۆی مانەوێت دایبنین لێرەی هەڵەبژێرین. من لێرەی ئەمە هەڵەبژێرم یاخود بۆ ئەوەی دوگمەی سەبسکرایبی زیاترمان دەستکەی لە گۆگڵ ئەنووسین سەبسکرایب بەتن PNG. هەر دانێکمان پێویست بۆ توانین بەکاری بێنین. لێرەی ئەمە هەموو ئەو دوگمانە کە ئەتوانین لەسەر ڤیدۆکانمان دایبنین. زۆر باشە. سێمە وێنەکەمان ئەپلۆد کرد پاشان سەیڤەکەین. لێرەیە ئەو کاتە دیارییەکەین کە دوگمەکەی تیا دەرکەوێت. لێرەی ئەڵە لە 5 سانیە کە لە یەکەم کاتو دەست پێکات بۆ ئەوەی لامو ڤیدۆکە بە ئینتار ڤیدۆ هەڵەبژێن و ئەمەش بۆ کۆتایی ڤیدۆکە ئێند ئۆف ڤیدۆ تەنها لە کۆتایی ڤیدۆکە پیشانی ئەیات. لێرە ئینتار ڤیدۆ هەڵەبژێن بۆی لە هەموو ڤیدۆکەیە لەناو واتە هەموو دەقی ڤیدۆکە دەرکەی پاشان ئەپدەیت دەکەین. ئەچینە سەر کەناڵ یوتیوبەکەمان بزانین ڤیدۆیەک هەڵبژێرین و سیرکین بزانین دانراوە دوگمەی سەبسکرایبەکە. ئێستا من ئەم ڤیدۆیە کەمەوە وەک ئەبینین لێرەیە دوگمەی سەبسکرایبەکەمان داناوە. کاتێک کلیکی لێکەین لینکی کەناڵەکەمان دانرا و لینکەکەیمان بۆ کرێتەوە. هیوادارم توانی بێتم سوودێکی بچووکتان پێ بگەێنم. داوانێکتر بەخواتان ئەسپێم خواتان دەکەم.